بەناوی خوای گەورە سلااوتان لە بینەرانی بەڕێز و خۆشەویست. بەیاخوو ڕۆڵی مزگەوت لە کۆمەلگەدا چییە؟ چۆکارێک لە پشتەوەی زۆرینەی سەرکردەی شۆڕشکانی گەلی کورد لە مزگەوت دەرچوون. بۆچی دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان ڕۆڵی مزگەوتی لە ڕووی سیاسی و ئابووری و کۆمەڵاتیەوە لە دوای ڕاپەڕین پراویست خستووە؟ لە ڕابردوودا مزگەوت ناوەندێکی زانستی و ڕۆشنبیری بووە و چەندین زانا و ئەدیبی بۆگەلەکەمان بەرهەمهێنەوە، لەوانە نالی و مەحوی و مامۆستا عەبدولکەریمی مودەرس و سەدانی دیکە. چۆن دەکرێت لە ئێستادا مزگەوت هەمان ڕۆڵ ببینێتەوە؟ هۆکارەکانی لاوازبوونی ڕۆڵی مزگەوت لە کۆمەڵگەی کوریدا چییە و بۆچی دەگەڕێتەوە؟ لە ئێستادا هەوڵێک لە ئارادەیە بۆ ناشرینکردن و لاوازکردنی زیاتری ڕۆڵی مزگەوت. بەرپرسیارەتی وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی و یەکێتی زانایان و مامۆستایانی ئاینی لەمڕۆوە چییە؟ بۆ قسەکردن لەسەر ئەم پرسە بە خۆشحاڵی و میوانداری زۆر بەڕێز دکتۆر محەممەد بامۆکی، مامۆستای ئاینیما کردووە. زۆر بەخێر بن مامۆستا. خی گەورە پاداشتان دەاتەوە. سوپاسانە. سوپاس بۆ بەڕێزتان. بەر لەوەی کە بینە سەر ڕۆڵ و پێگەی مزگەوت لە کۆمەڵگەی کوردییە، حەز دەکەم بگەڕێینەوە بۆ مێژوو بۆ سەردەمی پێغەمبەر دووری خوای لەسەر بێت. بزانین مزگەوت چ ڕۆڵێکی بینووە لە سەردەمی پێغەمبەر دووری خوای لەسەر بێت. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سرتا سپاس تانەکەم بۆ ئەم دەرفەتە. مزگەوت لە سەردەمی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەتوانی بڵێ، ئەگەر بە زاراوەی ئەم سەردەمە بیڵین، دەوری هەموو وەزارەتەکانی حکوومەت و دەسەڵاتی ئەم ڕۆژگارەی بینیوە. چونکە هەر لە مزگەوتی پێغەمەرە صلی الله عليه وسلم جارێ هەر بۆ گرنگی دەوری مزگەوت پێغەمەری خوا کە چووە مەدینەوە، دوو سێشتی زۆر سەرەکی کرێکی کیان دروستکردنی مزگەوت بوو. مزگەوتێکی دروست کرد، دوو مزگەوتی دروست کرد لە قوبا، مزگەوتێکی دروست کرد پێشەوەی بگاتە مەدینە کە شوێنێکی نزیک مەدینەیە، ئێستا چووەتە ناو شاری مەدینەوە. دواترش کە ڕۆشتە ناو شاری مەدینەش لەوێ ئەو مزگەوتەی خۆی کە پێی ئەوتێ مەسجید نەبەوی کە گۆڕی پیرۆزی پێغەمەری لێ صلی الله عليه وسلم ئەو مزگەوتی دروست کرد. لە مزگەوتەکەی پێغەمەرا صلی الله عليه وسلم سرە ڕای ئەوەی نوێژ و عیبادەت و پەرستشەکانی تیاکرا، هەموو ئەم کارە گنگانەشی تیاکرا، کۆبوونەوە گشتیەکان بۆ کاروباری موسڵمان و غەیرە موسڵمانەکانش کە لە مەدینە ئاژیان، وەکو جولەکەکان، بتپەرسەکانی مەدینە، خەڵکەکانی دەوروبەری مەدینە، فێربوون و شارەزاکردنی خەڵک، چ وەکو تەعلیم زانست فێر ببن، چ وەکو قورئان و ئاینی تازە فێر بن. کاتێ پێغەمەری خوا هاتە مەدینەوە، ژمارەی ئەو کەسانە کەوا شارەزایان لە نووسین و خوێندن هەبوو زۆر کەم بوو. بەڵام بەهاتنی پێغەمەر هەر ئەوانەی لە هەندێ سەرچاوی مێژووە هاتووە، هەر ئەوانەی نیگا و وەحیان بۆ پێغەمەر ئەنووسیوە، قورئانیان بۆ نووسیوە، ژمارەیان ئەگەشتە 40 سەحابە. بزانە مەسا بۆ فترەکەمە کە دە ساڵە چەند زانست ئەچێتە پێشەوە. ئەمەی کە ئێستا ئێمە ئەڵێن قوتابخانە دانان، ینی پێغەمەری خوا لە مزگەوتەکانی مەدینە، جگە مزگەوتەکەی خۆی بە دەوروبەری مەدینە نۆ مزگەوتی لێبووە بە مزگەوتی پێغەمەر ئەوسەم بە مەدینە و ئەترافی مەدینەوە. هەموو مزگەوتەکان مامۆستای داناوە بۆی خەڵک فێری زانست بێ، فێری خوێندەواری بێ، فێری قورئان بێ. پاشان هەر لە مزگەوتەوە پێغەمەری خوا سوپا و لەشکرەکانی بەڕێ ئەخست ئەگەر بیناردنایە بۆ شوێنێک. هەر لەوێشەوە پێشوازی لە وەفد و نێراوی شوێن و عەشرەت و وڵاتەکانە کرد کە ئەهاتن بۆ خزمەتی، و هەر لە مزگەوتەکەشیەوە بانخوازان و داعیانی ئەنار بۆ بڵاوکردنەوەی ئیسلام لە نیوە دورگەی عەرەبە. هەر لەوێشا بوو ئەو مهاجرە زۆرانەی کۆچیان کردبوو کە شوێن و مەئوا و حاڵ و ماڵێکیان نەبوو، هەمویان لە مزگەوتە ئەحەوانەوە و خەڵک لەوێ خزمەتی. زۆر باش. ئەوی کە بەڕێز دامەش بدە کۆمەڵی خاڵی گرنگ بوو، جگە لەوە مزگەوت ئەو ڕۆڵەشی بینی کە یەکەمی بنیاددنانی دەوڵەتێکی مەدەنی بوو، ینی لە مزگەوت ینی دەوڵەتە دامەزراوە، یاسا و یاسا هاتەکە. بەڵێ، یەکێک لە خاڵە گرنگەکان کە پێغەمبەر کوردی دیارە بێ ئەو خاڵەشی خۆر لە مزگەوت تاکردو دیار لە ماڵان نەیکردو کە دەستوری مەدینە یا وەسیقەی مەدینەی نووسیوە تۆ لەگەڵ پێکهاتەکانی شاری مەدینە کە موسڵمانەکان و جولەکە و کافرەکان بوون. ئەو دەستورە کە لە 37 خاڵ پێک هاتووە، باسی ئەو دەوڵەتە ئەکا چۆن بەڕێوە ئەچێت، چۆن پارێزگاری لێ ئەکرێ، حەق و مافی هەر لایەنێک لەو لایەنانە کە لە مەدینە ئەژین چییە، ڕئیسی ئەو دەوڵەتە کە محەممەدە. ئەوش یعنی بەڕاستی هەر ڕۆڵی مزگەوت و سەرکردەی مزگەوت کە پێغەمەرە، کە پێغەمەر خۆی وتاری جومعە و پێشنوێژی و بە ئیستلاحی ئێستا بڵێن
امام و خطيب مزگوت پیغمبر بو صلی الله علیه وسلم او پیغمبر بو دستوری مدینه نوسیوا او پیغمبر بو اتفاقی لگل قریش آخر او پیغمبر بو صلی الله علیه وسلم نامی بو پاشا و سرکردکان او سردمه خو انارد بو ولاتانی گوری او سردمه که چند دولت یک لو کاتاب بو پیغمبر خو به هر صحابه که نامی که بو یک لو پاشا و ملکانه نارد بو حکو کسرا حکو مقوقس مصر خواهد دکن در روی او شو که میجنوسان بازو دکن که دستوری مدینه یکمین دستوری نسرا و لجانده برهمی مزگود بو یعنی بله بله برهمی مزگود و برهمی امامی که مزگود بو که شخصی پیغمبر بو صلی الله علیه و سلم بله زور باشا اگر بین سر اوی که رولی مزگود لخبات رزگاری خوازی گلی کرده یعنی مزگود لخبات رزگاری خوازی گلی کرده چه رولی که بینی و؟ اگر بین اوکو وشیوی که گشتی ملتی کرد لهمو بشکانی کدوسان آسیر کن لهر چوار بشکی کدوسان دیاره و فراوانتره و لگر بشکی کدوسانی خومن باسی کن تایبتره بشوی که گشتی براسی مزگوتو ما مستایانی ناو محرابی مزگوت رول گوریان دیو لشورشی آزادی خوازی گلی کرده هر ل شیخ عبدالله عبیدالله نهریو لشیخ سعید پیرانو لسعید نورسیو ل قاضی محمدو لملام صفای برزانیو امانه هموی خریج و قطابی و درچوی مزگوتکانن که پیشوایتی و سرکردائیتی ملتکان کردو بوی کواکو ملتکان آزادی ورگری سعید نورسی رحمتی خوایلی بی لو تارکان یا دوی او اتاتورک دیو خلافه اسلامی اروخین و کردی جه یک بیلو ملتانه که بجمینتی زوری بر اکوه سعید نورسی رحمتی خوایلی بی زور دیفع لی ملتی کردو آودانی و زانکو کردنو و خدمات و اواناکا و هرشی شکات سر حکمتکی اتاتورک کواکو بم کارانه هل ناسه اتاتورک لبرانبرا وفد یک نیره بولای با 500 لیره آلتونه و بوی کواکو رازی بکا و قصنکا و بیدنی کا و پیش نیاری کا بیکنه اوک وزیری اوقافی اسا لکردوسانا و هرچی کاروباری کردوسانا لروی دینی و آینی و بوی بسپیرنو سرپرشتی مزگوتو امام و خطیب و شؤونی فتوه و اوان همی بکا او همی ردکاتو و پارکش داتو بسر وفدکالی و پاری هنو تانا با من میدن با من من بیدن کن بیبن زانکوی پیب کنو من دوام کدو زانکو بکریتو من دوام کدو خدماتو خدمت گزاری لکردوسانه بگری ام ملتی کرده ام ولاتی کردوسانه زور دوا کوتو هیچ خدمتی کی پیشکش نکراوه او پاره بیبن او شتانه پیب کن میهنن دمی منو هاویانکانی منی پیب بسن بای حق نلین که وقت دکره بلین او دقاین یکن و مزگود یعنی برنگار بونوی خلقان دولای او کات او پارتانی که کاتی خوی شورشان دکل سدمی خباتی چکداریه بله بتأکید او نقبل من خو مکوما مسایکی اینی وابلم لم كتابي ك لبردس ما عين لفكري مسعود محمد ذا كانوا سيني عمر علي غفور و دزجاي تيشك شافي كردوه مسعود محمد لزور شو نم كتابي بس رول عينك ها أفهمي براسي و عين بو واي لخلق كردوه مع مسايان سر كده كان روبروي داجير كران و دجمنان ملتي كردبونته حتى بس حاج قادري كويك ها اللي أول راس نية شاف كان يعني حاج قادري كوي وكبرك دفاع لتشيناتي كده ولا نخير پیش اوی چپکان و حزب چپکان پیا ببن هر ماموسانی آیدین بکشی ناحق و ظلم مستمع چونه تو حاجی قادری کوی فقی و طلبه یکی اگل ماموسا آینه کان بو ای بو امی لور نگتو لکوی او لفکری مارکسی و چبواری گرد و پیشی وای علی او رولی که ملاکان و فقی کان و مزگوتکان بینیویتی علی براسی اوان رولکان گوره بو با اصطلاح ایسا ابو او کسانه لأوروبا جایزه نوبلیان ادریتی کشتی که زور گوره اکن اوانه زور زور لوزیعتریان کردو که اوکو جایزه نوبل وره گره بگوی که دکره بلین مزگوت رولی و بینیوه که یک رزی نیوان لانه سیاسی کن بحیث بکن بطه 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 که لسال 1982 لسر دست پیش خیری ماموسا ملا محمدی اشار زوری سرزم حزب لانه کروسانی کن لمزگوت دا که کرام تو و داوان لکراو کناکو کن ولا بنین بله بله بالتأكيد چله لاین لناو لاین سیاسی کانا چله ناو چینو توی جکانی ملتا هر کاتی ناکو کی بوی او ما مسایانی آینی
شێخەکانی تەریقەت کەوان سەر بەئاینن ئەوانە بوون ڕۆڵیان بیناوە چاکسازی و ئیسلاح و میانگیری بکەن لە بەینیانە. ینی و ئەوان بوون دیفاعیان کردو. من لە دیمەنێکە لەگەڵ باوکم بۆ گێرامە خۆ ئافریکا وتی ساڵەکەم لە یاد نایە، بە ساڵێک بووە حکومەتی عێراق لەگەڵ شۆڕشی مەلام سەفا ویستویانە دش بە مەلام سەفا شەڕ بکەن، لەو کاتە کۆبوونیان بە زانایانی عێراق کردووە بۆی فەتوایەکی شەرعی لە زاناکان وەرگرن کە ئەم شۆڕشی کوردە مرتەدن و دژی ئاین و خوێن و ماڵیان حەڵالکەن و شەڕیان لەگەڵا بکەن. لێرەشەوە وەفدێک لە کوردستانەوە لە زانایانی کوردستان ڕۆشتووە بۆ بەغا بە سەرۆکایەتی بەڕێز جەنابی مام سەمەلا عوسمان، باوکم خۆی لەوێ بووە، خۆ ئافریکا خۆی لەوێ بوو، وتی ئەوان مەلاکان یعنی قسەی باسی مەلای عەرەبەکان بە شیعە و بە سونی و بەرە ئەو ئیتیجاها ئەچوو کە کورد و ئەم شۆڕشی کوردە بە شۆڕشێکی باغی بە نەقەڵەم و حکومەتی عێراقی بۆی هەیە بە ئاگر و ئاسن ڕوبەڕوویان بێتەوە بە فەتوایەکی شەرعی. وتی مام سەمەلا عوسمان هەڵسایەوە وتارێکی بەهێزیدا فەتواکەی ئەوانی بە بڵێ وەڵام داوە جوابی دانەوە کە و فەتوایەوە ناشەرعیە، کورد میلەتێکی موسڵمانە و ئەو خەڵکاڵساوە داوای حەق و مافی خۆیەکە، نەک ستەم لە ئێوە بکە، ئەو ئێوەن حەق بەوان نادەن، ئەوان داوای حەقی خۆیانەکەن بۆ باغین و ئەوان موسڵمان و دیندارن، ئەگەر لە ئێوە موسڵمانتر نەبن بەقە ئێوە موسڵمانن، ئیتر بۆچی باغین؟ لەبەرەو دوای وتارەکەی مامۆسا فەرموو ئیتر کۆبوونەوەکە بەوە ئیتیجاها ڕۆشت کەوان نەیانتوانی ئەو فەتوا دەرکەندشی کورد. ئەو مامۆسا مەلا عوسمان بوو کە نەیهێڵا حکمی باغیەتی و مرتەدێتی کورد دەرکرێ و گیان و ماڵی حەڵال کرێ، سیاسیەکان نەبوون. کاتە دەکرێت بڵین مزگەوت ڕۆڵی کۆکەرەوشی بینیوە دەیان بەڵێلایەنە سیاسیەکانە. ئەم مامۆسا مەسوود محەممەدە قسێ جوانەکە ئافەرمیێ پێش ئەوە ئەڵێ ئیستیعمار و داگیرکەر و میلەتی کوردی بەش کردبوو، بەڵام فەقێ و حوجرە و مەلاکان یەکێک بوون لەو شتانە کە دەتوانین بڵێ پێکەوە بەستنی هەرچوار کوردستانەکەیان لە خواکوە کردبووە. ئەڵێ جاری وا بووە فەقێ بۆ خوێندن لەم وڵات چوەتە ئەو وڵاتی کوردستان، لە ئێران چوەتە عێراق، لەوێ چوەتە تورکیا، لەوێ هاتووە لە سووریا و هاتووە بۆ عێراق. ئەڵێ حوجرەی وا بۆ جاری وا هەیە فەقێ هەر چوار پارچەکەی تیا بوو کە خوێندنی تەواکو دوو هەرێکی گەڕاوەتەوە بۆ لای خۆی سەقافە ئەم شوێنەی بدووە. ئەوە توانتی هەم سەقافە تەوحیدکە هەم توانوێتی یەکپارچەی و فەرهەنگ و وەکوڵێ عرف و عادەتی وڵاتانی پارچەکانی کوردستان بۆ یەکتر نەقل بێ و زیاتر لە یەکتر ئاشنابوون دروست ببێ. ئەوەتە من هەرخۆم لەو دیراسا کە هەمە لەسەر تەفسیرەکەی مەلای گەورەیە لە باسی ژیانەکە باسم کردووە، بەشێ لە تەلەبەکانی ئەو تەلەبەیان تیاوە هی کوردستانی ڕووسیایە، تەلەبەیان تیاە هی کوردستانی ئێرانە بە زۆری. زۆر باشە ئەوەی کە بەرز باست کرد باسکردن و لە ڕۆڵی مزگەوت لە قۆناغی پێش راپەڕین، بەڵام لە دوای راپەڕینشە مزگەوت ڕۆڵێکی گەورە دەبینێ. بۆ نمونە لە یەکەمین ساتەوەختی راپەڕینە مزگەوتی گەورەی ڕانیە ڕۆڵی دەستگایکی ڕاگەیاندن دەبینێ، ئەنی لە راپەڕینشە دووبارە مزگەوت ڕۆڵێکی گەورەی بینیوەتەوە. لەبەرەوە لە کاتی راپەڕین و پێش راپەڕینا تەنها ئەو حیزبانێک دو ئیزاعەیەکی لاوازیان هەبوو و لە هەموو شوێنێکی ژوەر نایگیرە، بەڕاستی مزگەوت زۆر ڕۆڵی گەورەی بینا. وەکو جەناب تەفەمی منیش لە زۆرێک لەو برادەرانە کە خۆیان لە راپەڕینەکە بەشداریان کردووە کە ئەو کات بزوتنەوە ئیسلامی هێزێکی گەورەی ساحەکە بوو، ئێستا ئەو خەڵکی لە کۆمەڵایژی زۆرێک لەو برادەرانن ماون لە ژیانە، ئەوانە پێکەوە لەگەڵ باقی حیزبە لایەنەکانی ترا نەخشەی راپەڕینیان داناوە و لە مزگەوتی گەورەی ڕانیەوە ئیعلانی راپەڕینەکە کراوە، لێوە دەستی پێکردووە. ئەوەش ئەوە گەینێکەوە لە کارە زۆر گرنگەکانە لە مەسلە وەکوڵێ شۆڕشگێڕانەکانە مزگەوت ڕۆڵی گەورەی بینەوە و خەڵکی مزگەوت ڕۆڵی گەورەی بینەوە. بابین سەر ئەو هۆکارەی کە ئەو ڕۆڵە گەورەی کە بە مزگەوت داوە، بۆ نمونە زۆربەی سەرکردەکانی شۆڕش لە مزگەوتە دەرچوون، یعنی مزگەوت گیانی بەرەنگاری بوو بۆ خەڵک خۆڵکان، لە راپەڕینە دەوری گەورەی هەبوو مزگەوت، ینی چ هۆکارێک لە پشتەوەیە کە مزگەوت ئەو ڕۆڵە گەورەیە لە خەباتی نەتەوەی گەلی کورد دەبینێ؟ ئەوە لە بنەماکانی ئیسلامەوە سەرەگرێ. ئیسلام ئینسان فێرەکە کە ژێردەسەی قبول نەکا، ئیسلام ئیماندار فێرەکە کە وەکو زوڵم و ستەم ڕەت کاتەوە، ئیسلام موسڵمان هانەدا لەسەر ئەو ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر بکا. ئیسلام ئەفەرمی هەر کەسێ لەسەر ماڵی خۆی بکوژێ شەهیدە، لەسەر شەرف و ناموسی خۆی بکوژێ شەهیدە، لەسەر دینەکەی بکوژێ شەهیدە، دەکاتێ داگیرگەرێ دێ ئەم سێشتە هەمووی لە تۆ داگیرەکە.
دینیشد لی زوتکا ولاتیش دادگیرکا خیروبری ولاتیش دبا و سرتو سامانش دبا دتو دفاع ل پاروپولی خود که اوکو شخصی شهیدی ای دفاع ل سرتو سامانی ولاتی بکی که همی او خب که ما مسای خال ل تفسیر که حقیقی جوانه فرمی ل تفسیر و عتا فکو رقبه فرمی اسلام فرمی که لوشتانی که زور گوری بکا انسان کسی کویله بی آزادی که علی باشه اسلام راضی نبی یک دانه نفر ببیت کویله چون راضیتی یک ملت ببیت کویله دیاره بوی سیره که او زانه بر زانه همیشه لپیشی پیشوی روبه روبه نوابون هانی خلکیان داوا حتی لناو دولت اسلامیش از زانه این اسلام بون اگر دولت و خلیفه که توزه لار بو بیتو قاعده امر بمعروف و نهی لمنکریان پیاده کردو و روبروی او خلیفه بونه تو هرچن لبازنه اسلامی شابو بلا مقدارک اکول انحرافات و لاربونه و روی داو بلا اوی که برز بس لپیمندی نیوانمزگو تو خباتی نتویی کرد اگر بین سر پیمندی نیوانمزگو تو نوسین یا خود پیمندی نیوانمزگو دو کو ملبنده که روناک بیر و کو ملبنده که زنس لرابردو ده چرول که بینیوه لکمالگی امده اما راستی زنکان من اوانده زورن ماوسا ملاکریم مدرس لابن مالای زنیاری نه ناوکان یه ناون یک مجلد هری که لپره کشی لسر نوسیون دیاره هر فره هنده که کوتو او بلا من اشارت به هنده کم کم مفتی زهاوی که لم سلیمانی جیاوه دواتر هنده کشی با دروز با چو تبقه لیو بوتا مفتی عراق ماوسای خال لکتی بکر خویم دومتو علیه او انده خوانوار بو مفتی زهاوی محمود آلوسی که ایوه تفسیر قرآن روسی بناوی تفسیر روح المعانی که پیوته تفسیر آلوسی لو کاتا مفتی زهاوی جبیر لو کاتو تفسیر بنوسی بلام آلوسی ازانه اگر مفتی تفسیر بنوسی لتفسیر که امزور بهستر بی بوی دعوه لوالی بغا که مفتی مکلف که به ترجمه کردنی کتیبه که فارسی بو سر زمان عربی که کتیبه که زور قرسو گران فلسفه یعنی الا ایش اچه خیری که اکتیبه او والی دعوی دیکه اوش روگی ربه اکتیبه که ترجمه اک جا ماموستای خاله فرمه که من چوم اکتیبه خوین دوه که اصلا که ترجمه کراو که زور خفتم خوار او توانا گوره مفتی زهاویه لچی اصرف کراو الا اول لبر او بوا آلوسی زانویت اگر مفتی زهاوی او انده خوین دواره تفسیر بنوسی تفسیر که آلوسی لشایع زوری عن جوازه بی. بله. بوی حزینه که دو تفسیر بوده بوی هر تفسیره که خوی بخوله لناعابه. ما مسلم الله کریمی مدرس. یعنی آن دیک تیب نوسی و یعنی لواش دبشی که بسر. دور باشه بر لوی که بین سر اوی که زنای بس با بین سر رولی حجره کان لوکاتی که مزجود مثلا رولی زیاد رو کم طابخانی سر رولی بینی و طابخانه لسالی پنجاه کانه کم بو حجره یعنی طابخانی مدنی کم بو حجره رولی که بینی و بعض دبای خی او یعنی براسی مسعود محمد لیرا قصی کی جوانه که باسی حجره که فرمی هر چی شاعر من هی لوکاتی او جیاوا که لسالی 2002 وفاتی کدوم الله امانی اخیر نبی همو شاعره کن خریجی فقيه حجران لو تخرجان كدو والله اوانا تواناي اوان بهيزا هيج براور ناكري لقال خوين دواريس الله كام خوين دواريس اعلن امل قطاب خاني نموني خوين دويتي وجايزي ورغتو الله استي لقال اوا بسردمك خوي براور كي براور ناكري با يعني بو يسابيني شاعر كان استامن هر خوش ان اعتراف كان لا استي الشعره لقال شاعر بيشو كان لقال نالي ومحبي و حاجی قادری کوی و بیسارانی و بی خود و منه براورد نکرد اوش چی بو اوان همویان براسی شعر و وزن و قافی همی لحجره فیر بون لو بلاغه که خویندویان لحلمی ملایتی لیو فیر بون حتی زوریان متأثیرن به شیوه شعر عربی لشعرکانی انا یعنی متأثیرن به شیوه شعر عربی یعن شعر فارسی کلو کاتا خلق زمانی کردیشی نوسینی به کردیش نبوه ملاکان با کردی، با ترکی، با عربی، با فارسی. بله. کاش دکتر بلین لوکات حجری مزگوت کن. یعنی او کاری بود و کم کردن وی رژنی خوند آری لکمالگی کردی. بله. بتأکید نه هویک بود. بلکه سرچاوی نبود با فیار کردنی خلق غیر حجره کانی مزگوت. عادی است کسی بگرته با 60 سال ما پیش. هر بویش
كادر كان حزب الشيوعي ككونترين حزبه وبارتي ديمقراطي كردستان لقل او دادي هم كادر كان ملا وفقيه اوانا يعني كادر نيه ملا نبي او كادر كونانا زور سيره مثلا سيره كي حزبي الشيوعي كادر كي ملا يعني كفكر الشيوعي ورقط بلا ولا انجام كاريغري مزغوت او نكاريغري هر كادر نبوه هر بويه يعني من هندي خلقي بتمن بو جرامه ولكاتك ككادر كان الشيوعي هاتون بو منطقي هلبجا يكم جار روشتون سريعا لحجره وفقه وملاكان داو بيان كان شوعي شو كادر يقنبو كخوين دوارو مساقف به قصب هو خلقا غيري ملا وحجرة فقيه حجرة كان هربوية هولان لقل اوانا داو اوان نكراب انجا شون بو عامي خلق بل يعني بلين لحجرة كان لو كات آسي زانت سيج زور برز بوك وبرز دامج بتاك شاعر وأديبي زور قوري بدينا اما توان نمونا ام نمونا نبينينو ملا محمدي ملاي قوري كوية كوتارك دا وكاتي ملك فيصل دي بو هولير وتارك دا بعربي دواي ملك فيصل عليه براسي تو زهر زهر خطيبي تو خطيبك بارعي يما شون تو معنا ناسيو دواء ملك فيصل عراق بريار ادا لكوية خانو ترتيباتك يبوبكن هندي علمي شرعي ما وبيخيني بيد لمزقو لخدمتي ملاي قوري كويا بيخوين بلا زور باشا بلا عندي ظروفي سياسيه تبع شو بوي ناكري بيد بيخوين بلا غير بين سر خناغ يس دمين مزقو او رولي كم ترما يعني لكم القيه مبونه منوكو ناوندي كي روشن بيري وكو ناوندي كي روناك بيري ومعرفي يعني كم ترى او رولي هو كاركي بو تشي دغرت والله هو كاركي شن هو كاركي هي يكم خودي ما مساكان يعني او زانست بقوت لكونا بو يسور دور استكي داب الزوا دو دا صلاة وزارة أوقاف ودزقا بيواندي داركان كبراسي رولي مزقوتي عن زور بچو كردوتو يعني رولي مزقوتي لسر أبو باسين چون وزارة أوقاف وانا رولي مزقوتي عن بچو كردوتو وقال لسري بو باسين يعني مثلا هاتوا مزقو دو كوتمان أكري دوري كومالاتي ببيني مزقو دا أكري دوري نشتماني ببيني مزقود اقنجي دوري امني ببيني مزقود اقنجي دوري صحي ببيني وشياري ببيني هم ام دوران اتوانا ببيني اگر كسي متوانا وشايستو لياقت دار لمحرابة كانا بل بلام زور جار سياسة دورة بيني زور جار ما مستاي بتوانا لا ادري لمن برك بولا قل سياستكا نا اقنجي بدلي وقبل سياسية كان قصناكا لكاتك يعني ما مسان هرواها توم يجوان اوان الدين شو انا وين كردوا انكاري لو جناك من ديك ما مسا شي يعني هندشتي وقبل لا دان الدين شكاب لنا ومزقوطا ولا محرابه بلا بشي ويكي قشتي او السياسيه كان النايل مزقوط وما مسايان رول ببين ولا يا بنتي ببرابر شو كاري لو والله هو كاري اگر بدرفت بي بلا سد مشاخه بونو شورج جيران واني كمرو سد شورشان کرد زور پشتیم با مزگو دباز با برانگار بناوی بعض حتی زود دباز کادری مارکسیه بوله نام مزگو یعنی اوتاری داو کوبنو خالقی آن مزگو تا کوه کرد و ل مزگو تا خوتن کوبنو آن ل مزگو تا با خالق کرد زور اسش پاک که زور اگلو خالق آن با کاری اندیانه با جمعور و خالق جروش هوش خروشی خالق ما مسایی عینی ل یعنی لکن علیکی آن سرکی اوتاری ما مسایی عینی لیه هو کارکه چیه که دستلاتی سیاسی دی او رولای مزگود کم دکاتو لروی سیاسی لروی کمالاتی لروی آبوریو. والا ایپیم وایه که کن اوه اساتی لرابردو حزبی اسلامی سیاسی نبود استحیه. آوان اترسن او رول ما مسایان ایبینی اشیت حسابی آوان و اگر ما مستای مجال با ما مسایان بدن. اما سببی کی اوه دو آوان یعنی ما مسایان زیادتر بلای آوان دایش کنن. لبرو نعلن او ما مسانی که زور شارزان زور حق بیژن حتی بتوان مثلا دوری عن خانه و بلای که ما مثلا ما مسای که خوبه بیلاین بی بلای من بیلاین مگر ما مسای که چاکیش بی بیلاین بی و تداخل نکه ل موضوع که اینی بلای اسلامی که نشد بعضی که چون که هر بعضی اسلامی که ل صالح اسلامی که نتابه گر کو دین بعضی کی دوآن وان پی خواج نیه لبرو حذک مسلم ما مسای بی بلای که ما یا بیلاین بی یا لای آوان بگیری. بله. بس لوک دیکی لو کار کنی لواز بونی مزگوتیش با خودی ماموسان دگری تو. بله بله. چون با خودی ماموسان دگری. ماموسان مثلا ماموسان نعلم هموی بس بشه کی واد دین پیوسته کلا سری نایکا.
پی هل ناستی اوش چیه؟ اوش هو کاری هی ماموسا کوان یعنی هل خوی وانی بو نمونه ایسا اگر بی لو مجتمع براور دیگ که لبین جیانی ماموسایی که آینی و باقی موظفکانی تری ام هرمی کدوسانا اگر ماموسا لخواری خواری هموی و نبی لچینه خراپا کان لچینه خراپا کان لم گران کاری که لحکومت عراق کدی توزی موچی ماموسا باش بوا اگر نا ماموسا موچکی لخواری موچی خلقوی با او یک دو ماموسایان براسی لکردواریا لکردوسانا لبروا جیانی شیان نبوا طبعا قصه که کدی علاق هر کسی قوتی خوی بدستی خوی نبو قراریشی بدست خوی نبی ماموسایان وکوتم جیانی خرابه که جیانی شیان خرابه او جوای کدوتا که ده صلات او پیویسی ماموسایانا بقوزیتا و ماموسا کش لزور جار لجیر زختی جیانا لوانه هم دشت که قناعتشی پیینی بله یعنی من خوام لزور ماموستان بیستو الی اگر او خلق مسلمان و حزب اسلامی انا بتوانی جیان من بودای بین که ایمام شتانه نخی ببرو ابر سوکاری اوشه که ده صلات بونم لدوی راپرین دی رولی مزگوید پراویز دخوا بله. بونم لروداوکانی حفده شباتا یعنی او ماموسانی که بجداریان که لروداوکانی حفده شباتا خوب شانده که بپنزید از در جمعه تن یعنی زور زور پشگیری که گوره نبو که لسوارتیوی همو کدوسانه پشگیری لداوکاری روایکانی خلق بکنین که داوکاری روا بون برنگار بنوی گندلی و استمکاری و داوی آزادی اندکت یعنی بله بلام او ماموسانه تقیان لیا کرا سجن کران تهدید کران ها هیانه تای سجنه علم تاربا بله يعني لهر دولا لسليماني شو لهو ليريش براسي يعني اسا كي واي لها اتوا ما موسى خوي حزر بكا لوي كواكو دفاع لا مظلوم كا باقجي استماع بشي امر بمعروف نيلا منكر بكا بو ده صلاة يعني وزع كواليكا كأم ما موسى حقينا ببايشو بلام كاتيا كشتي لبرجون دي خوي بي يعني او بو لعنى اسلامي كان لنابي مزقود بكار بي بو مرامي سياسي سلام د صلات خو هندي جار کې پیسې دي به مرامي سياسي به کاري دي نه کده د صلات ملابو مرامي سياسي به کاري نه والله له زور رو دا مثلا علي لم انتخابات اني پيشوا کې کړه ها ما مسا دي نه له کاکه هر کس یې باش وو مرجني مسلمان به دني پی بي فرق نيه یو ما مسا اني هل خو غير مباشر به خلق له کاکه مرجني دنګ به مسلمان يا مثلا حزب اسلامي دروزني ملائك مثلا بناوي ملائك سكا على سر تلفزيوني لعينك ها بهموش يوي هير شكات اسم مسلمان باش او ما مسا عجبا مثلا هيك ملاحظه كان همك اوان مرامي سياسي بكاردين اسا ملائك اسلامي لموقع كابي يك مخالفه بكا مقبلس اجراءاتي لقال عكري باشا بلام هر کمال ماموستا هیه هر ناقانونی ناقانونی اسلام زگوتان باشه چون اکری ماموستا یک دوامی لکلی به امام خطیبش به لمزگوت یعنی لولا مدرسه وکو وظیفه کی لولا اجلا مزگوتا وکو خطیب یکی مزگوتا کشی گرتوا مدرسیش اما بس بو هنده ماموستا که خویان یعنی به اما کراو الان بو خلکی تر من نم دیو بو اسلامی اما لو اني محدود هبي عشان خلقك اسلامي جوش بول لو تشبو فرد بوش كرني اواني كبي اگر ناكر يعني ناكر شلون ما مستعج لمزقوتا امام خطيبه اما وظيفه كيتي لاوقاف لسر اوقاف وامام خطيب وظيفيتي دياري كرا ولا اوقاف كل هيك تر هي سباسر باوقافش بي او وظيفه كيتره عنوان كيتره وكوا من كارمندي اوقاف مليكات لا دائره اوقاف لولا شو خد بجبه بورغنا تاسنك لروي بوجا شو بيدو حکمت ولایانه پیمانداره کن بونم نه مزگوتیان فراموش کرده بونم نه زیادتر لصلان اوتی و مزگوتانی که دروز ذکری نلاین خالق نه لصلان نود کرد ولای مزگوت کان لاوقاف ایج لامای ل سربوجی محافظات و کمی کج لاوقاف و نازم وقافیت یعنی من زود تأکید نیم لواین نوجن کردن او تعمیراته نه مزگوت دروز کردن نیه من نمیستم مزگوت دروز کردن هبی یعنی اگر به حالاتم دوای بوم راس کرو بلام او خلق ای که زور جار رگشی لیه گیری مثلا مزگو درست که یعنی مرجو شرطی قرصی و داینن بوی نکره خو منش لگل اوانیم مزگو به شمارو به حد و حساب بکره و راسی تنظیم کردنی ضروره بلان
جاری وای لە شوێنێک کە زۆر زەرورە مزگەوتێ بکرێتەوە، زۆر پێویستە، مەرجیشی تیایە، هەر نایەڵ. یعنی نەفەر چواڵێ ینی لەسەر حسابی خۆی ئەبێ ئەوەنە پارە بخەوێنی، ئەبێ ئاوا بێ، ئەوەنە کیلۆمەتر لەوانی کۆ دوور بێ، مزگەوتکان بێ خزمەتگوزاری سەرەتاییشن بۆن لە گوندەکانە وتابێژیان کەمە، ینی ئیمامیان کەمە، ئاویان کەمە، ینی بێداویستی سەرەتاییەکان. بە تاکید ڕاست، ئەوە ڕاستە وایە، بەس لەوە من گلەی لە ئەوقاف ناکەم بەتەنها، گلەی لە مامۆسایانیشەکەم. مامۆسایان هەموویان دێن بۆ شارە گەورەکان و بۆ شوێنەکان لە گوندەکان لە شارە بچووکان خۆیان نقڵەکە. ئەوە بەس خەتای ئەوقاف نی، ئەو خەتای مامۆساکانیش. مامۆساکان وازان لێرە پارە هەڵژاوە و لێرە ژیان هەموو شتێکە و شوێنەکانی خۆیان بەجێ دێڵن. ئەگەر نا مامۆساکە بچێتە گوندێکۆ و قاف هیچ ڕێگری لێ ناکە. بەڵکو من ئاگادارم هەندێ مامۆساهای خۆبەخشان ئەچێ بۆ گوندێ و تارەدا ئەو قاف دەستخۆشی لێیەکە لەوە چەکری هاتوچۆکەشی بۆ سەرفەکە. بەڵام شتێکی کە بڵین، وەزارەتی ئەوقاف هەروکو هەرێم بەڕاستی وەزارەتێکە دەسەڵاتیان کەم داوەتی، دەسەڵاتی کەمە، سەلاحیەتی کەمە، یعنی شتەکانی زۆر لە قاڵب دراوە. هەروەوە حکومەتە وای دیارێکە، ئەو حکومەت توانێت سەلاحەتی فراوان کە ئەشتوانێت سەلاحەتی مەحدود کە. یعنی ئێستا مەسەلا قوتابخانەی شەرعی بکاتەوە، زۆر بەناڕەحەت بۆ یەکەن. ئەو مەحەدانە کراوەتەوە لە کوردستانە بە زەحمەتێکی زۆر، و وەزیرەکان ئیسلامی بوون، هەوڵ و کۆشی ئەوانە دەستخۆشیان لێکین کراوەتەوە. ینی زۆر ڕێگریەکە. ئەنجا خراپەیەکی تر، خراپەیەکی تر لە وەزارەتی ئەوقافەکە ئەیکەن بە تووشی وەزارەتی ئەوقاف و خەتای وەزارەتی ئەوقاف نییە، هەرچی نوقسان و ناتەواو و مەعوەق و چی و چی ئەمانەی هەموو لەسەر ئەوقاف تەعینە. هەرچی دەوام ناکا و هەرچی لە هیچ گوێجێی نابێتەوە ئەیخەنە سەر حیسەی ئەوقاف. کاکە ئەوقاف ئەوەنە مزگەوتە و ئەوەنە موچەخواری هەیە، ئێوە توی وات دێکرد. بەڵام تۆ لە کۆمەلگایەکی مەسەلەن لانی کەم بازۆکی کە لە سەدا نەوەتی مەسەلەن مسلمانە، زۆرنی مسلمانێنی چۆن دەکرێت بەربەز، یعنی چۆن تەفسیرێکی لە کاتێکا بەربەز لە بەردەمکردنەوەی خوێندنگەی ئاینی هەبێ، بەڵام بۆنم لە کۆمەڵی خوێندنگای نێودەوڵەتی وڵاتانی دیکە دێن لاهرێمی کوردستان خوێندنگە. وڵای ئەو پرسیارە بێت لە دەسەڵات بکرێ، من دەسەڵات نیم، ئەگەر من دەسەڵات ماڵم با بکرێت. ناوەکو تۆ هۆکارەکەی بۆ چی دەگەن؟ من وڵای هۆکارەکەی بۆ هۆی سیاسی گەڕمە، دافعی سیاسی و پاڵنەری سیاسی. زۆر باشە. لە ئێستادا هەوڵێک هەیە بۆ لاوازکردنی پێگەی مزگەوت، بۆ کەمتر زیاتر لاوازکردنی ئەوژۆیە کە لە بازۆکی کە مزگەوتەکان وە خوێنرگاییەکان هۆکارێکن بۆەوەی کە گەنج بەرەوتون تیژی هان بدەن. ینی بەڕز ئەمە چۆن تەفسیرێک، یا خۆی زەمێک هەڵدەکردنە سەر مزگەوتەکان، ینی تاسم پێویستە قودسیەتی مزگەوت پارێزراوە بێت. بەڵێ، وەڵاهی من ئەڵێم جارێ ئەو فکری توند و تیژیە ئەوە لە هەموو عالەما هەیە، لە کوردستان نیە. دیارە ئێستاش دنیا وەڵێن وەکو گوندێکی لێ ئاتۆمی پەیوەندی بە یەکۆ هەیە بە ئەنتەرنێت و بە هۆکانی ڕاگەیاندن، لەبەرەوە تەئسیر لە شوێنێک و بۆ شوێنێکی کە نەقڵە بێ. پاشانیش کوردستان لە سەردەمی بەعس و پێشوودا لایەنە ئیسلامیەکان بەشێکیان چەکدار بوون، کە چەکدار بوون ئەوە شتێکی جێهێڵاوە لە وەکو بڵێ وەزعەکە. لایەنەکان ئەوەندەی خەڵک بەگوێی کردوون و هاتوتە ژێر ڕکێفی ئەوانە بەڕاستی کۆنتترۆلان کردووە، قسەیان بۆ کردووە، قەناعەتیان پێهێناوە کە ئەو شتانە نەکە، ئەمەلێکی ئیسلامی سیاسی بکە. بەڵام دیارە لەوانە هەشیانە کە نەهاتوتە ناو ئەو ئۆکوڵێ بازنەوە بۆ چوونی خۆی هەیە، ئەویش هەریەکە ئەتوانێت تەئسیری خۆی جێدێڵێ لە مجتمعەکان، خۆ هەمووی لە ژێر تەئسیری جارێ ئیمام و خەتیبی مزگەوتەکان ئەتوانم بڵێم یان ئەو ڕۆڵە هەر نابینن، یا زۆر دەگمنن ئەوانە ڕۆڵی مەسلا خەڵک بەرەو توند و تیژی بەرن، زۆر کەمن. ئەو مامۆستا سەرەتا باسم کرد، ئەو مامۆستا زۆر خوێندەوارە، مەوسووقە بڕوا پێکراوەکان، ئەگەر مەجاریان پێ بدرێت، دەرفەتیان پێ بدرێت، مزگەوت و مینبەریان بدرێتی، قەناعەت مایە بەشێکی زۆر لەو کێشانە بە عیلم و توانا و سیقەی ئەوان لە ناو خەڵک و جەماوەر و گەنجانە چارەسەرە بێ. چونکە ئەو مەسلەی توند و تیژە تەنها بە هۆکاری ئەمنی و ئاسایش و ئیجراعاتی ئەمنی چارەسەر نابێ، ئەوە قەناعەتە. ئێستا دەوڵەتێکی وەکو ئەم دەوڵەتانەی دنیا کە تووشی ئەو مشکلەی توند و تیژە هاتوون، بەڕاستی لەگەڵ چارەسەر ئەمنیەکە چارەسەری فکری و سەقافی و قەناعەت پێهێنان و خوێندنەوە و دیراسەکردن لەگەڵ ئەو کەسانە شابەکار دێن کە ئەمەیان ئەسڵە. چکە گەریکە قەناعەتی بۆ شتێ بۆ دروست بوو
استم وازی لبینی بله مگه تو قناعت بیکر یا قناعت حالیه وازی لبینی تو تب برای برستن استل کردستان حالا که با برتسکنوی آزادی عینی به تبتی عینی پروز اسلام والله من بلم برتسکردن و نه بس لمزگو تکان انا وکوشی وقتی گشتی و اسلام و عمل اسلام انا براسی ترادک مجال هیا بله مزگو تکان رول هم بچو کراوتو مزگو تکان چکو که مزگو دیسه لعنه اسلامی کان مثلا کانالی آسمانیان هیا جریدیان هیا اتوان کورو سیمینار بگرن انترنت هیا فیسبوک هیا همه اشتانه هیا دوره بینه بلان لمزگو تا دوره که بچو کراواتو لعبادتو هندکشتی تایبتیا که او بشه که لرولی مزگو تو بونمون او ببرای برسی سبونمون لرابردو تا مزگو رولی زوره گل خلوات گیده بینمون کسی که اجار لمزگو دماغو اسا مزگو تکن برو خلق داده خیلی والله او دور روی هیا روی که ایجابی هیا کنی آزادی دینی بله او دور روی هیا ماموسای روی که ان باشه که او یعنی او خلقی او جناب تفرمی او روی چی خرابه که لوانی خلقی که تو نازانی هوی چیه بیت لوا یعنی او شوی نبکار بینی اسا لوانی لروی امنی اوان یعنی حقی خوان بهند یک شد لو بابتانه بکن بلام او کتو فرمی خویم اوتیلش من هی اوتیل کان چون هند اجراءاتی تیا کری کبرا به نوستراوی رسمی نبی ناتوان لیوه امیش نتوانی به نوستراوی که رسمی لیوه بی قیش که مثلا مزگوتی اگر خلطی اگر فقیر بو هجار بو اگر شوین و ریگ و شکیه بو یعنی یسا لم چند سالانا من لخویندنی بغا بوم یعنی براسی مزگوتا بو لبغا زور کردی هجار کلیره و احاد بو بغا بو چار سر و سردانی دکتور هندی مزگوتی رو بالحجر وشتیانا بون براسی خلق کلیوه امانو چون هم ظروفی امنی هندی شوین تواو نبو هم لیوش یعنی مصرفی کمتر اکو لسر او کسانه اگر ظروفی امنی لبار بی پیمای او آسایی اوش بکری بلا هم یست توزی سردمکش گوره اولا و چی اوتیلو هندیگ مسائل هبی مگر بلای کسی زور هجار بی اوش براسی اکر الا غیری مزگو تا موضوع که چهار سر کری لما آلان و لای خلقی که بله بله هم داخلی مزگود پیدوانی یعنی بله همه مزگوتان داد بخیرن هر کاری چیز بکری تو پیش از کنی مافی مرو ویج نیه بله چون که مزگوت کان لیسلاما دان خراون مگر تو بله لوبترسی دزیه شدی کی لب کری با شواد دایخی اگر نه بر روزه مثلا کسی گلوانی لساعتی کم آبی بکری نوشکا کسی که کلا آخر ساعتی کات کافری آب کری نوشکا هیچ مزگوت که کراو بله رویا تو مزگوت با مسلمان و با ایشوکاری مسلمان درس کراو با درس نکراو تنها او داد قیم نیازه بلام دیاره ابی اوقافو مدیریت اوقافوانش بیانی خوی انجه بوی هندک هندک رودا و رویدا و هندک مقبل حوادث و حالات بوده او ایکو دوتا هندک نظامیک بو کرد نو داخل مزگوت کند داره اگر بین سر رول مزگوت ل بیسکنی بنیادی کمالاتی کمالگیم ل بیسکنی پیوندی کمالاتی کن مزگوت رولی چرا رول کی بین و تابتی بونم نه داغیر کردن ورژن بعضی اشیل سر او کدوم که مثلاً دابرانی کمالاتی لکمال گیم دروس که شرطیتی دروس که خیلی کی دروس که تاسم مزگود یعنی رولی سرکیه بوده لویک پیکاوجیان لنوان پیکاتکانی کمال گاب دی بینه و دنیایی که کمالاتی بتوان با کمال گی کدی دروس که به تأکید تو سرکی کاتی خلقی گرنه که لمزوده که ارجین اگر نخوشه که انبی سردانی کن اگر مال کی تازه بیه تگرک کو سردانی کن اگر حالتی کی ناسای روبا فقیری هجارش تک بیه هاوکاری او کس اکن یعنی که مزگود نبو براسی اوش تانه همی و نبیل ناو خلقا هیچی ناکری ولی اگر مزگود تبو اما لسر آس اگر لسر آسی که گورتریش بی براسی ایسی که اوار سوریه کان هاتن اول لمزگود تبو ولا کنالی لعن اسلامی کان هوا بو کمکی که زور و پشتیوانی که زور بو او اوارانه مادی و غیر مادی که کرای او بویان شتومک پاره بویان برا دو اگر خلق و بلی پالنره کی آینی نبی اوشتانه زور بکمی اکره بویا یعنی براسی اوانده لو شوین آینی و دینیانه و بانگش کراشت که کرایه و پیمایه لشونکانی ترو باو صورته نبو باو شوه نبو یعنی او خو بخشانش خلقه هاد یعنی من خوم آگام لیه با افراد مثلا آلتونی خوی هی ناو لشوی نکا دایویتی منال مثلا دخیلی خوی هی ناو کدویت خیر بو او پشتیوانی لبرو لروی کمالایتی و براسی مزگو تکان انجا صلح و اشتوائی یعنی که مشکلی اک روی داو مشکلی اکی کمالایتی او ما مساکان بون مزگو بون
خەڵکەکە انتیاکۆ کردوەتە و ئاشتیان کردوونەتە و مامۆستایان و ئەهلی مزگەوت بوون چارەسەری مشکلەکەیان کردو. ئەخیر جارش کەسێک کوژراوە لە بینی دوو خێزانە کە دێن کۆتایی بە کێشەکەیان دێنن لە مزگەوت تا کۆتایی بە کێشەکە دێ و ئیمزا ئەکرێ و یەکتر ئازادەکەن. زۆر باشەگەر بەرز بەستۆکە کە دووکار هەیە بووی کە ڕۆڵی مزگەوت کەم بێت و بەسەر دەسەڵاتی سیاسی وەزارەتی خوا مامۆستایانیش، بەڵام ئێمە دەبینین مەسەلەن کەمترین ینی داکۆکیکردن هەیە لەلایەن وەزارەتی ئەوقا مەسەلەن فشار دروستکردن زانایان لەسەر ئەو مەسەلەن کەمکردنەوە ڕۆڵی مزگەوت و هەتا پێشێلکاریش بەرامبەر بە زانایانی ئاینی. وەڵاهی لە هەندێک مناسباتە ئەوقاف بەیان دەرەکە قسە ئەکا و تەبێژیان قسە ئەکا، بەڵام بەڕاستی لە ئاسی پێویستە من نایبینم. یعنی زۆر جار شتی وە هەیە زۆر معنی نییە لەگەڵ وەزارەتی ئەوقاف. وەزارەتی ئەوقاف ینی قسەی تیاکا ئەگەر نەشیکا هیچ گلەی نایەتە سەر، بەڵام زۆر شتیشەیە کە زۆر معنیە بە وەزارەتی ئەوقاف. ینی مەوقیفەکە ینی یان مەوقیفەکە هەڵوێستی تیا نابینەیە، هەڵوێستێک کە مەسەل لە ئاستی حەدەسەکانی ئەوش بۆ ئەگەر تۆ کوتم بەڕاستی ئەبێ ئەوقاف چ وەزیرەکەی چێ وەک بڵێ مدیر عامەکانی ئاسە بەرزەکانی بەڕاستی خەڵکێک بن لە ئاست ئیشەکە بن وە سەلاحێتیشیان هەبێ. جاری وای وەکو سەر ئەرزم کردی سەلاحێتەکە نییە، ینی ئەوش بۆیە هەندێشتی پێ ناکرێت سەلاحێتی نییە بەڕاستی لەوانەیە وەزارەتی ئەوقاف پێ خۆش بێ ڕۆڵی گەورە ببینی. یعنی جاری وەزارەتی ئەوقاف ئاگای لێ نییە ئیجرائات لەگەڵ مەلایەکە کراو کە ئەبوو مەسلا پێشە ئەوقاف لە ڕێی ئەوقافەوە ئەو مامۆستا ئاگادار کرێ، ئەو مامۆستا سەرزەنشت بکرێ، ئەو مامۆستا بان کرێ، نەسیحەت بکرێ. ها کاتێ وەزارەتی ئەوقاف زانی مامۆستاکە لە زیندانە، کاتێ وەزارەتی ئەوقاف زانی ئیجرائاتێک کراوە، حاکم بڕیارێکی داوە کە ینی خۆیان ینی وا باسەکەن کە بێ هەر وەزارەتێکی معنی ئاگادار بێ لەو شتانە. بەڵام وهاز نەکەی فشار کەمە بوون منە ماوەی چەند ڕۆژی ڕابردوو مامۆستا سەید عوسمان لە هەڵەبجە بە مادەی تیرۆر دەستگیر دەکرێت، بەڵام ئەوە دەبینی کە بوون فشار هەیە، بەس فشار لە ئاستی لۆکاڵی لە هەڵەبجەیە، یعنی سەرتاسەری نییە لە ئاستی بۆ منە وەزارەتی ئەوقاف، یعنی ئاستی یەکێتی زانی فشارەکان ینی لۆکاڵی نیە ئەو فشارانەی. بەڵێ وایە، بەڵێ وایە، ینی لە ئاستی پێویستان نییە. ینی ئێمە ئەڵێین کاتێ شتێک ڕوودا ئێمە حەق بە دەسەڵات ئەدەین، حەق بە دادگاکان ئەدەین ئەگەر کەسێک پێشێلکاری یاسایی کردووە بە پێی یاسا بەبێ زوڵم لێکردن و بەبێ تەجاوەزی یاسا ئیجرائاتی لەگەڵا بکرێ، بەڵام کەسێکیش تەجاوەزی یاسایی نەکردو هەر بە دافعێکی سیاسی بەڕاستیەوە ڕاست نییە کابرا بگیرێ. قسەیەکەکە ینی قسەکە دوو سێ مەعنا هەڵەگرێت و هەر بیک بر بەسەر مەعنایەکی خراپە، یا قسەیەکی نەکردووە کەسێک هەواڵەکە با بۆ شوێنێک وا وەڵام مامۆستایەک فلانشتی وتووە. ئێمە لەگەڵ ئەوین ئەگەر مامۆستایەک هەڵە بکا کە مامۆستایش بەشارێک وکو و بەشەرانە بە پێی هەڵەکەی ئیجرائاتی لەگەڵا بکرێ. بەڵام وەکو خۆشیان ئەڵێن بەڕاستی خەڵک بێ بە یاسا بگیرێ، بە بڕیاری دادوەر بگیرێ، نابێ مەسلا هەروە بەبێ ئەوانە بکرێ کە زۆر جار لە کوردستانە زۆر جار وا ئەکرێ. بەڵام دیار ئەوان لەبەرەوە دادوەر و ئەوانش تا ئێستاشی لەسەر بێ ینی لەلایەن حیز بۆ دانرێ. بەڵام هەرچوانێک بێ دادگاکان بڕیاری دادگا خەڵک بگیری هەر معقولترە تاوەی. بەڵام فشارەکان بوونم لە ماوەی ڕابردوو بوون سینە توێژ جیاوازەکان بوونم ڕۆژنامووسێک تیرۆر دەکرێ، ڕۆژنامووسێک دەگیرێت لێ دەدرێ ناڕزایەتی گەورە هەیە بۆ تا ئاستی شەقامیش پشتگیریکە. بەڵام ئەم ناڕزایەتی لای مامۆستایانی ئاینی لای وەزارەتی ئەوقاف ینی نییە کە وڵای من ئەزانی چی من وەکو لە دوو لایەن خەتابارەکەم، ینی بە خەتای دوو لایەن ئەزان، بە کەم تەرخەمی دوو لایەن ئەزان. یەکەم وەکو جەنابەت فەرمت ئەوقاف و دام و دەستگاکانی ئەوقاف تا ئاگاتە وەزارەتی ئەوقاف ئەگەر زانیان ناحەقیەک بەرامبەر بە مامۆستایە کراوە حەق ئەوان بێنە سەر خەت. دوو مامۆستایان خۆیان من ئەگەر کاتێ دەستگا ڕسمیەکە دیفاعی لێ نەکردم خۆ بێ خۆمان دیفاع لە خۆمان بکەین. بەڵام وەکوتیشم دیفاعەکەی ئێمەشە بێ تا ئەو ئەندازە و تا ئەو حەددەی حەق بێ، نابێ ئێمە شتێکی جگەر ناحەق بوو هەر دیفاعی لێ بکەین. ئەگەر مامۆستایە کشتی خراپیش بڵێ هێرشی بێمەعنا بکا خەڵک بۆ شتی خراپهان بدا ئێمە لەوێ لەگەڵی نابین. بەڵام مامۆستایەک
هل لبرو مامساكي شاكا شعبيتي هي قصي حقك زور بلاي دسرات داين اشكيني لا يبن لو تار اجراءاتي لقلاكن نزنم موشكي دواخن فلاني لقلاكن اما راسي مشتكينا راست مشتكينا الرواية بله لکوتای دیگر قصر سرکن چون دکریم مزگود یعنی بتوانی او رولا جارانی که پیشتوی بی دوباره مزگودم رولا ببینید یا خو او چک سازه یعنی چین که پیویسته لبواره دا بکرید والای به سی حوکار اکری یک وزارت اوقاف و دام و دزگاکانی سر به وزارت اوقاف یعنی مدیریت اکان رول خویان ببین رول راستقینه خویان ببین دو ماموستایان بأركي خوان هستن ما مسيان بأركي خوان هستن براسي ما مسيان جذوري بأركي خويا الناس يما هربين هم خطاك بخين سر وزارة اوقاف وحكمتي هريم وانيه زور ما مسيان شي بأركي خويا الناس واجبنا اقري دوامنا كا التزامينيه قصي خرافك او شيء لما مسيان نعلم هم بس تيانا هي باشان ملتش براسي ما مستعين يما زور خدمة ملته كان لها مباركة لخدمة ملته أنا وكم ما مستعين قال لا دايقوني من على كوي يما لقال خلك أنت أخينا نعور بلعم زور جعل بداخو ملت أو عندما ما مستعين لخدمة وانا وأنا خلك كل خدمة مع مساني بله ويسيرك ما مستعش لهندي جارة موقفك هي ضعيفة بله ناتواني أو يكوا كوبيوس على سرشاني أدايك شو كخلك كا وكوبيوس لقال مع مساني وكوبيوس نایل ماموسا دوری خوی بینی باکو جاری وایه خلقی گرکه که چون ماموسایی که باشه عریزه دن لابره ماموسایی که تر که باش ندین نیلجه او داینه دوال تشته که ما بگر لسر رولی مزگود یا خود او پرایوز خستنی که ست اصطلاحاتی سیاسی هی بو ای که مزگودی پرایوز خستو و لدوی راپرین و بتایبتی والله من الیم براسی حکمتی هریم لقازان جی خوشیتی رول بمزگود بدا رول بمعمساني عيني بدا شوكا ملتي كرد ملتيك بماني ونماني بشي هرزوري مسلمان وشانازي بإسلام وكا ومعمساني الرمز إسلام ناو ملتا لقل نزيكي ست صال يعولم شص صال إش كردن لسر ناشر كردني ملاو مزقوت ودين وإسلام معمساني هر فيقي خوان معو إسا جي تكن لا رقم قوركان لناو ملتا باید دسلطی کردیش و چاکه وکو نوسری کی بنابانیش ماموسا مسعود عبدالخالق قاله علی شورشی کرد با قناعتی من کاتی سرکوتوه که بتوانه لگل کردائتیا با پشتیوانی آین بیکا هر کاتی شورشی کرد پشتیوانی آین و ماموسا یعنی آینی با دستی نابی براو سرکوتن و پیشکوتن چوه هر کاتی جیوازی لبین آین و شورشکه دروز بو بی شورشکان سری نگردو قصه یکی زور جوانه و اخیر قصهشم ام قصه دینم که مسعود محمد که کری ملای گوری کویه و پیاوی که زور ادیب و زمانزان و شارزا و سیاسی که گوری کرد بوا هجار مکریانی رحمتی خوایلی به که تفسیر قرآنی با کردی نوسی و ماموسا هجار علی درباری مسعود محمد که کری ملای که خوش شانازی با ملایتی و که هرکسی که حزکات درباری موقفی اول دین بزانی أمنا عمل كي باسم كر آيين لفكري مسعود محمد أبخوينيتو هجار علي لهمو كردوسانو همو جيانيش دا كسي قوك مسعود محمد نانوسي كسي قلمي اوينيه او كردي او دينوسي لتاقتي كس دانيه خسرو جافيش علي من بيمواي اواني لدر وخلاتي نوبل وردقرن لمسعود محمد زياتريان بيني سباس داكين دو سباس لکوتای دوباره دوست فاز با دکتر محمد باموکی زنایعینی دوست فازیش باید که تاکید استایل قلمان بون و مشورتی نه کوتای علقم جری برنامه آماده تا لفته یادتو پیتان دگینوا با خواهی گرتن اسپیرین خواهتن لگف. استغفر الله. خدا الله تو موفق بی.